بەخێر باش. بێیت. زۆر سپاس، سڵاو لێوەش. با سەرەتا بزانین چەمکی زیرەکی چییە؟ چەمکی زیرەکی وەکو پێناسەیەکی کورت بریتییە لە توانای فێربوون و تێگەشتن و بەکارهێنانی ئەو شتەی کە فێربووین. فێربوون ئەکرێ بوترێ کە 50% لە ڕووی جەنەتیکەوەیە، ئەو کەسە لە باوانیەوە توانای فێربوونی ڕەنگە بەرزتر بێ یان نزمتر بێ لە کەسێکی کە 50%شی ئەکەوێتە سەر ئەو بیئەی کە ئەو کەسەی کە ئەو مناڵەیە یاخود ئەو کەسە کە تیایە هەڵسوکەوت دەکات تا چەند ئەو بیئەیە ئەو ژینگەیە یارمەتی دەرە بۆ ئەوەی کە ئەو کەسە پێش بکەوێت زیرەکیەکەی برەو پێ بدات یاخود بە پێچەوانەوە کەسێکی زیرەکە و بەڵام لە بەرەوەی لە ژینگەیەکی خراپە ئەژی ئەبێتە هۆی ئەوەی لە ئاستی زیرەکی داببەزێت. باشە لە ڕووی دەروونیەوە چۆن پۆلنکاری بۆ کەسی زیرەک یان کەسێک کراوە کە زیرەک نەبێت؟ ئایا کەس زیرەکیش لە کەسێکەوە بۆ کەسێکی دیکە ئەگۆڕێت؟ خۆی ڕەنگە وا باشتر بێ بڵێین کە هەموو کەسێک زیرەکە بەڵام دوای کۆمەڵگا یاخود ئەو بیئەی کە تیایا ئەگونجێ تەحدیدێکا کە زیرەکیەکەی بەرەو پێش ئەچێ یاخود ئەگەڕێتە دواوە. ئەو زیرەکی لە ڕووی دەروونیەوە ڕەنگە یانی بڵێن ئەگەر باس لەوە بکەین کە تەئسیری حاڵەتی دەروونی لەسەر تەرکیز و لەسەر زیرەکی و لەسەر هەڵسوکەوتی گونجاو لە کاتی گونجاوە ڕەنگە ئەمە زیاتر بڵێن بۆ عامی ڕوون کاتەوە کە مەبەستمان لێ چییە. دوژمنی گەورەی زیرەکی لە ڕووی دەروونیەوە سترێسە. چونکە ئەو کەسانەی کە بڵێن ڕەنگە کەسێکی ئاسایی لە بارودۆخێکی ئاساییە بتوانێت وەڵامی زۆرێک لە شتەکان بداتەوە یا هەڵسوکەوتی گونجاوی هەبێت لە کاتی گونجاوە بەرامبەر بەو ڕووداوانەی کە لە ژیانیان ڕووەدا. بەڵام هەمان هەر ئەم کەسە بیەنە بیخەرە ژێر سترێسەوە ڕەنگە ئاستی ئیستیجابەی بۆ شتەکان یاخود وەڵامی گونجاو بۆ شتەکان زۆر زۆر دابەزێ. ئەمەش یانی بە تەجروبە چەندین جار لە چەندین تەمەنی ئینسانا باشە ئەمە سەلمێنراوە. سترێس و قەلەقی کاریگەری هەیە کاریگەری خراپی هەیە لەسەر زیرەکی کەسەکان بەڵام ئەکرێت بڵێین ترسیش هەمان کاریگەری هەیە؟ بەڵێ تۆ کاتێک کە سترێس یانی خۆی کلمە ئینگلیزیەکەی واتە پەستان یانی خێتە ژێر پەستانەوە ئەو پەستانە تر هۆکارەکەی هەرچێک بێ بەهۆی ترس بێ ترس بێ لەوەی کە ئەگەر مەسەلەن وەڵامێکی گونجاوی پێ نەبێت تووشی ئیحراجێ بێت، ترس بێت لەوەی کە ئەگەر وەڵامێکی گونجاوی پێ نەبێت یاخود لە ئاستێکی مەتڵوبا نەبێت مەسەلەن دەرەجە نەهێنێ یاخود ناوێک بخرێتە شوێنی لەبەر ئەوەی ئەم نەیتوانێت پێ بوترێ گێژ نەزان ئەو شتانە. زۆر باشە. باس لەوە کرد وتت هەندێک جار لەوەی کە ژینگەکە یاخود ئەو پەروەردەی کە هەیەتی وای لێ ئەکات لەوەی لە کەسێکی زیرەک لە زیرەکەوە بگۆڕێت بۆی کە کەسێکی زیرەک نەبێت کەواتە ئەم ژینگەیە چۆن کاریگەری ئەبێت لەسەر ئێمە با بڵێین مناڵ لەبەرئەوەی مناڵ لە یەکەم جار لە خێزانا پەروەردە ئەبێت و لە دوای لە ناوەندە خوێندنەکانە چۆن وای لێ دێت هەنێ جار ئەڵێن مناڵە زۆر زیرەک بوو بەڵام لەپڕ ئەم زیرەکیەی نەما هۆکارەکەی چیە هۆکارەکەی پەروەردەکەیەتی یاخود ژینگەکەیەتی یا هەندێ جار کۆمەڵگایە کە دەرەوەی خێزانەکەیەتی؟ بەڵێ ئەڵقەی یەکەم کە زۆر لە مناڵەوە نزیکە دایک و باوک یاخود خوشک و برای کە لەناو خێزانەکەی هەبێ هەندێک جار بە دافعی ئەوەی کە حساب تەشجیعی ئەکەن کۆمەڵێک غەڵەت بەرامبەر بە مناڵەکرێ یەکێک لەوانە مقارنەکردنی مناڵەکەیە ئەم مناڵە هەستەکات کە مادەم بەراورد کراوە بەوەی کە سەری فڵان کەسی برات یاخود هاوڕێت کە ئەو ئەونە دەرەجەی هێناوە لە فڵان مادەیە یاخود ئەو چەند زیرەکە ئەو چەند عاقڵە ئەو چەند نازانم چی وا ئەکات کە ئەم بەهای خۆی لەلا کەم بێت تەنها ئەم پێوانە ئەکرێت بە کەسانی تر پێوانەکردن مقاڕنەکردن یەکێکە لەو شتانەی کە زیرەکی لە مناڵە ئەکوژێت هەستەکات ئەم ئەبێ ستاندەرێک هەیە کە ئەو ستاندەرە لە لای دایک و باوکی یاخود ئەو کەسێک کە بەرزترە لەو لە ڕووی تەمەن و تواناوە ئەو بۆی تهدید دەکات کە زیرەکی ئەم چییە و غەڵەتێکی کە کە بەرامبەر هەر بەرامبەر بە مناڵ ئەکرێ ئەویش ئەوەیە کە مناڵ ئەخرێتە ناو منافەسەیەکی خەتەرەوە مەسەلەن بۆ نمونە ئەبێ یەکەمی پۆلەکەی بێ ئەبێ کە چوو بۆ میوانی ئاقڵ بێ نەجوڵێ ئەبێ وا بکات ئەبێ وا کەواتە بکات. ئەمانە کاریگەریان هەبێ لەسەر ئەوەی کە ئەم مناڵە گەر زیرەکیش بێ زیرەکەکەی بگۆڕێت بۆی کە ئیتر پێی بڵێن زیرەکیەکەی کەسێکی زیرەک نییە؟ وردە وردە لە دەست ئەدات بەڵێ وردە وردە لە دەست ئەدات یاخود ئەو جۆری زیرەکیەکەی کە ئەم هەیەتی پێی ئەگۆڕن کە لەوە سەرکەوتوو نابێ بۆ نمونە کەسێک هەیە لە لۆجیک و ماتماتیکا زیرەکە کە ئەمە جۆرێکی جۆرێکی زیرەکیە لەمەیا زیرەکە بەڵام لە ڕووی سۆزداریەوە زیرەک نییە مەسەلەن ناتوانێت هەستەکانی خۆی بە باشی دەرببڕێ یاخود. هەست بە چواردەوری بکا بە شێوەیەکی گونجاو سەرکوتی ئەکەن یاخود پێی ئەڵێن تۆ بەس لەم مادەیا باشی لە شتەکانی کە خراپی وای لێ ئەکەن کە تواناکەی خۆی یاخود ئەوەی کە ئەم تیا باشە زۆر کپ باشە. بێت و لە شتەکانی کە ئەمە هەندێک جار دایک و باوکان ببورە ڕەوەند هەندێک جار دایکان و باوکان ئەوە بەکارێن بۆ هاندانی مناڵەکەیان بۆی کە مناڵەکەیان بەرەو پێشەوە بچێت ئەڵێ ئەگەر تۆ یەکەمی پۆلەکە بی من ئەوەت بۆ ئەکەم ئەگەر تۆ لە هاوڕێکەت زیرەکتر بی من ئەوەت بۆ کەم یاخود ئەگەر چووینە ئەم میوانی وەکو بەڕێزت ئاماژەت پێ کرد ئەگەر ئاقڵ بی کە هاتینەوە ئەو شتێک کە خۆی پێی خۆشە بۆی ئەکەن کەواتە چ ڕێگەیەک بەکاربێنن بۆ ئەوەی کە نەچێتە باری پێشبڕکێوە بۆی کە ئەم مناڵە وەکو مقارەنەیەک سەیری نەکات وەکو بەراوردێک سەیری نەکات. بەڵێ ئێمەی گەورە دامە هەوڵی ئەوە دەین کە سروشتی مناڵ بگۆڕین تۆ ئەگەر ئەزانی مناڵەکەت مەسەلەن زۆ زۆ حەڕوکە زۆ زۆ عەجولە ئەو شوێنی کە بۆی ئەچی کەم تیا بمێنەرەوە یاخود مەیبە لەگەڵ خۆتا چونکە مناڵ سروشتی مناڵ ئەوەیە کە بگەڕێ چواردەوری خۆی کەشف کات کە دەست بۆ شت بەرێ کە تۆ پێ وتووە شتەکان لای ئەو تازەیە یەکەم جارە بیبینێ لەبەرەوە ئیلا دەستی بۆ با ئەوە ئەکات ئەمە کەم بکرێتەوە ئەتوانێ یانی مەسەلەن بۆ نمونە لە ماڵان ئەمە مەکە بەس لە ماڵەوە ئاساییە ئەوە بکات کاریگەریی زۆر زۆر خراپی نابێت بەڵام کە بۆ بڕگەی تر کەوت مەسەلەن مکافەیەک بەرامبەر بە شتێک یەکەمی پۆل بیت مەسەلەن پاسکیلی بۆ کڕم پلەیستەیشنم بۆ کڕم ئەوە ئەمانە هۆکاری تەشجیع بوونە بەڵام هاوکات هینی سترێسیشە یانی عاملی سترێسە کاریگەریەکی خراپی ئەبێ لەسەر مناڵەکە چونکە تۆ ئەو مناڵە وا لێ ئەکەی کە بکەوێتە منافەسەوە باشتر وایە زیرەکی مناڵەکە بدۆزیتەوە لە چیایە لەوێوە دەستی بگری و بیبەیتە پێش. باشە زۆر کات بیستومانە لە ناو هاوڵاتیانە لە ناو خێزانەکانە ئەڵێ ئەم مناڵە ئەم کەسە بەڕاستی مێشکێکی باشی هەیە زۆر زیرەکە هەر بەڕاستی مێشک و زیرەکی پەیوەندیان بەیەکەوە هەیە؟ زۆر جار تەقیمکردنی زیرەکی لای ئێمە زیاتر تەقیمکردنی میمۆریە یادەوەری ئەو کەسە بۆ نمونە تا چەند شتەکانی لە بیرە مینە مەسەلەن بۆ نمونە شعرێکی پێوترێ شعرێکی بۆ خوێنرێتەوە جارێک دوانێک سەری ئەو لەبەرێکات ئەمە توانای میمۆریە یانی توانای زاکری ئەو کەسەیە. ئەمە زیرەکی نییە. ئەمە زیرەکی نییە نەخێر. زیرەکی بریتییە لە دروستکردنی ڕەبت لە بینی ئەو شتانەیە کە ئەیزانی، ئەمش کە پێی وترێت تێگەشتن. ئێمە ڕەنگە لەوانەیە مەسەلەن دەیان هەزاران مەعلومات هەبێ لە مێشکمانا، بەڵام ئەگەر نەتوانین پەیوەندی دروستکەین لە بینی ئەم مەعلوماتانەیە کەواتە زیرەکیمان نییە. زیرەکی بریتیە لە توانای دروستکردنی باشە کەواتە ئێمە تەقیمی زیرەکیمان بە غەڵەت کردووە تاکو ئێستا کە ئەگەر شعرەکەی بیر بمێنێ دوای ساڵێک کەواتە یان ناوی کەسەکە یان شوێنەکەی بیر بمێنێ ئەم مناڵە کەواتە ئێمە بکە ساڵین زیرەکە بەڵام ئەمە میمۆری ئەم مناڵەیە کە زۆر بەهێزە توانای لەبیرکردنی شتەکانی کەمترێکە باشە بەڵام بەچی ئەوترێ زیرەک بەڕاستی ئەمە زیرەکە ئەو کەسە کە کۆمەڵێک یانی مەسەلەن توانای فێربوونی بەرز بێ بە ئاسانی فێر بێ و تێگەشتن لەو شتێک کە فێر بووە کە بتوانێت ڕەبت لە بینی ئەو معلوماتێک کە فێر بووە لەگەڵ معلوماتانی کە پێشتر ئەیزانێ پاشان بەکارهێنانی ئەو معلوماتە لە ئایندەیە یانی کاتێک کە کەوتە حاڵەتەکەوە ناشڵەژێ بیری ئەمێنێت. ئەم کەسانە کەسی داهێنەریان لێ دەرەچێ؟ بە دڵنیایەوە کەسی داهێنەر هەموو مناڵێک داهێنەرە یانی سەرکە بە ماوەی سێ ساڵ زمانێک فێرە بێ ینی لە تەمەنی سێ ساڵیە زمانێک فێرە بێ پێش ئەوە ئەتوانی زۆر زۆر لە تەنانەت لە پسپۆڕەکان باشتر ئەتوانێت body language بخوێنێتەوە زمانی جەستەی دایک و باوکی بخوێنێتەوە ئەزانێ کە سەری دەموچاوی کرد ئەزانێ پەستە پەست نییە کاتی ئەوەیە داوای شت کە کاتی ئەوەیە وەڕک بگرێ ینی مناڵ یەکەم جار داهێنەرە، بەڵام دوای ئەوە وردە دەتوانین وردە لە بڵێین ئەم قاڵب کەسانە ئەدرێن. هەمان ئەو کەسانەن کە توانای چارەسەرکردنی کێشەکان، هەر کێشەک، کێشەیەک، هەر ئاڵنگارییەک، گرفتێک بێتە سەر ڕێی لە هەر شوێنێکا بێت، زوو ئەتوانێت بەسەریا زاڵ بێت و چارەسەری بکات؟ بەڵێ، بە دڵنیایەوە. لە مناڵی ئەوەی تیا دەرەکەوێ؟ لە مناڵی ئەوەی تیا دەرەکەوێ. مناڵ مەسەلەن بۆ نموونە زۆر ڤیدیۆ ئەبینین مناڵەکە خستویانتە شوێنێکەوە کە بۆی شوێنی خەوتنی، کە نەیەتە دەرەوە ئەو شتێک ڕاکێشێ یاخود سەری نوشتەکەی بەکارێنێ بۆی بتوانێ کە ئەمە کێشەیەکی هەیە ئەویش ئەیەوێ بڕاتە دەرەوە زیرەکیەکەی لەوا بەکارێنێ کە چارەسەرێک بدۆزێتەوە بۆی بڕاتە لەو شوێنە بڕاتە دەرەوە یاخود مەسەلەن بۆ نمونە دەنگەکانی چواردەوری سەوتی خۆی بەکارئەهێنێ بۆ سەرنج ڕاکێشان یانی ئەیەوێ پەیوەندی لەگەڵ ببەستێ بەو هینە کەمانەی کەلیمە کەمانەی کە ئەیزانێ یاخود بەس بەو سەوتانەی کە ئەیزانێت پێت ئەڵێ چی ئەوێ چی ناوێ. لەبەرئەوە مناڵ ئاستی زیرەکی مناڵ زۆر زۆرە و ئاستی تەرکیزیشیان زۆر زۆر باڵاترە لە گەورەکان بۆ لەبەرەوەی مێشکیان دابەشبوونی کەمی تیایە ئەو لە بینی ئەو شتێک کە ئەیەوێت و یاخود ئەو حاڵەتی ئێستا هەیەتی یا حاڵەتی کە ئەیەوێت بیبێت بە خەتێکی ڕێک بۆی ئەڕوات گەورەکان بۆ شوێنین. باشە هەروەکو منداڵەکان ئەکرێت بڵێین ئەم مناڵە لە بۆماوەییەوە ئەم زیرەکی تایە یان مناڵێکی تریش کە بڵێ ئەمە مناڵێکی زیرەک نییە بەڵام ئەتوانرێت چاک بکرێت زیرەک بکرێت؟ بە شێوەیەکی گشتی مناڵەکان زیرەکن ئەو مناڵانەی کە ئاستی زیرەکیان کەمە مەسەلەن بۆ نمونە لە کاتێکا کە لە سکی دایکیا بووە تووشی دایکەکە تووشی بەدخۆراکیەک یاخود وەرنەگرتنی ئەو سەرچاوانەی کە بۆ گەشەی مناڵەکە پێویستە بە تایبەتی گەشەی دەماخی ئەم حاڵەتانە یاخود لە دوای لەدایکبوونەوە بەدخۆراکیەکی خراپ وا لێ بکات کە ئاستی گەشەکردنی خانەکانی مێشکی هین بووبێت وەستا بێت یاخود بۆ پێویست نەبووبێ یاخود بەرکەوتنێکی بەقوت بۆ مێشکی یاخود نەخۆشیەک مەسەلەن تایەکی زۆر بەقوت ئەمانە ڕەنگە لە ئاستی دابەزێن بەڵام ئەگەر باسی حاڵەتێکی نۆرمال کەین هەموو شتەکان یانی ئەو شتانە ڕووی نەدابێت و ئەو مناڵە مناڵێکی سەلیم بێ لە ڕووی عەقڵیەوە ئەمێنێتەوە لە پێنج ساڵی یەکەمی تەمەنی ژیانی سەرەتایە کە formative age پێڵن لەم تەمەنەیە بەرکەوتنی بەرامبەر بە کەمترین سترێس و هەڕەشە و توندوتیژی بووبێ لەبەرئەوەی یانی بەحس دەرکەوتووە ئەو مناڵانە کە لە ژینگەیەکی خراپ ئاژین بۆ نمونە ئاژاوەی ناوماڵ ڕقبوون بەرامبەر بە مناڵە یانی مەسەلەن ئەوێ هەر کاتێک ویستی قسە بکات هەر کاتێک ویستی قسە نەکات بێدەنگ بێ یانی وەکو ڕۆبۆتێک ئەو مناڵە ڕەفتار بکات ئەم مناڵان تووشی سترێسە بن کە تووشی سترێسیش بوون بەشی پێشەوەی مێشکیان بەپێی پێویست گەشە ناکە prefrontal cortex کە ئەمە ئیشی چیە؟ ئیشی لێکدانەوە و شیکردنەوە و دۆزینەوەی چارەسەرە. کە بەش بەپێی پێویست گەشەی نەکرد، ئەم مناڵە کاتێک کە ڕووبەڕووی کێشەیەکە بێتەوە یاخود ئەچێتە پرۆسەی فێربوونەوە لە مەکتەب دوا ئەکەوێت لە هاوڕێکانی یعنی مامۆستا هیلاکە بێ بەدەستیەوە پاشان لە ئیمتیحانیشا خۆی زۆر بە ئاسانی چارەسەرەکانی بۆ نادۆزرێتەوە لەبەرەوەی ترسێکە غەڵەت کات تووشی محاسبە بێت محاسبەیەک لەلایەن مامۆستاوە محاسبەیەک لە ماڵەوە کە بۆچی کەوتویت بەڵێ ئەمە وای لێکە کە ئەوەنە زەختی لەسەر بێ لەو دەقەیە لە جیاتی تەرکیزی لەسەر فێربوون و جوابدانەوەکە بێت تەرکیزی لەسەر ئەوەیە دوای ئەمە چی ڕوو ئەدا ئەمەش واکە کە مناڵەکە وا دەرکەوێ کە زیرەک نییە. زۆر باشە ئاماژەت بۆ کرد لەوەی کە مناڵەکان جیاوازن لە زیرەکان لە هەندێکیان لە بابەتێکا زیرەکن هەندێک مناڵی دیکەمان یاخود هەندێک کەسی دیکەمان هەیە لە بابەتێکی دیکە زیرەکن کەواتە ئەتوانین بڵێین ئەمە بۆیە دانراوە کاتێک کە لە دوای قۆناغی نوێی بنەڕەتیەوە ئاستی وێژەیی هەیە و زانستیشمان هەیە هۆکارێکە بۆ ئەوەی لەوەی کە ئێمە جیا بکرێتەوانێ کۆمەڵە کەسێکمان هەیە لە بابەتە وێژەیەکانە زیرەکن کۆمەڵە کەسێکیشمان هەیە لە بابەتە زانستەکانە زیرەکن کەواتەمە حاڵەتێکی زۆر زۆر ئاسایە بۆ خێزانەکانیش ئەبێت تێبگەن لەوە کە مناڵەکان هەمویان وەکو یەک نین کەسەکان هەمویان ئاستی زیرەکان لە بابەتەکانە وەکو یەک نییە. بەڵێ بە دڵنیایەوە یانی ئەرکی دایک و باوکە بە دەرەجەی یەکەم کە بزانێ مناڵەکەی لە چیا زیرەکە ینی هەنێ مەسەلەن بۆ نمونە ئیهتیمامەکانی چییە و ئەگەر مەسەلەن شتی خراپ نەبوو یاخود شتی خەتەر نەبوو بۆ بۆ سەر ژیانی مناڵەکە ینی مناڵەکە بە لاڕێدا نەبرد دەستی بگرێ و ئیهتیمامی پێ بات چونکە لەوە هەم ئاسانە بۆ مناڵەکە هەم ئاسانە بۆ دایک و باوکەکە کە بڕاتە پێش بەڵام ئەگەر بێت و مەسەلەن بۆ نمونە مناڵەکەی مێشکێکی ئەدەبی هەیە لەبەرەوەی دایک و باوکی عیلمیان خوێندووە و مەسەلەن بۆ نمونە دکتۆر و موهەندیسن ئەمانیش ئەنێ بە زۆر مناڵەکەیان وەکو خۆیان لێ بکەن زەربە لە مناڵەکەیان ئەیەن و ئەبینن بۆ نمونە ئاستی مناڵەکەیان مامناوەندە لە مەکتەبە ئەیانەوێ بە زۆر پێ بەرز کەنەوە ئەبێت تۆ کە تێک بۆ نمونە ئەگەر نمونە لەسەر نمونێکی جیاواز بێنەوە ئەگەر بێت و گوڵێکە هەبێ لە ماڵەوە گوڵەکە گوڵەکانی سیس بێ و گەڵاکانی سیس بێ تۆ ناچی لەگەڵ گڵەکە گوڵەکەیا ینی تەسەرف بکەیت یت بیەکەی بۆینەکەی سەری ئاودانەکەیەکەی سەری خاکەکەیەکەیت چونکە ئەم لێرەوە وزە وەرەگرێ ئەبێ بزانانی مناڵەکە لە کوێوە وزە وەرەگرێ ئەو شتانەی کە خراپە بۆ مناڵەکان دووری خەیتەوە بۆ نمونە یەکێک لە خەتەرەکان شاشەیە کاتێکی زۆر لەگەڵ بەسەربردن لەگەڵ شاشەیە تر مۆبایل بێ یاخود تەلەفزیۆن بێ. ناڵم لێ قەدەغەکە چونکە کە لێشی قەدەغەکەی ئەبێ کاتی کاتێک بۆ ئەبێ دیاری بکرێت؟ کاتی بۆ دیاری بکرێ بۆ نمونە لە شەو ڕۆژێکا سەعات و نیوێک کافیە بۆی بۆی کە بە دوو بەشەوە مەسەلەن 45 دەقە لە ڕۆژ 45 دەقە لە شەو بەپێی پێویستی مناڵەکە. بەڵام ئەمە کاتێک ناکرێت لەوەی کە دایک و باوکەکە خۆشیان جێبەجێکاری ئەمە بن لەوەی کە ئەوانیش کاتێک بۆ خۆیان دابنێن بۆ ئەوەی کە مۆبایلەکانیان بەکاربێنن یاخود ئەم شاشە زیرەکانە. بە دڵنیایەوە بەسەربردنی کات هی دایک و باوک لەگەڵ مناڵا، یاریکردن لەگەڵ مناڵا لەلایەن دایک و باوکەوە وا ئەکات لەو مناڵە کە هەست کات ئەم مناڵە مەرغوبە، ئەم مناڵە لە ژینگەیەکی سەلامەتایە، ئەم مناڵە ئاستی زیرەکی بەرزەبێتەوە، ئەم مناڵە سیفاتی پێشڕەوی تیا دروست ئەبێت، موبادەرە ئەکات لەگەڵ لە چاو هاوتەمەنەکانی تری خۆیان کە مەسەلەن هەمان ئەو بیئەیان نییە. لەبەرئەوە کات بەسەربردن لەگەڵ مناڵەکانە، یاریکردن لەگەڵیانە، بەتایبەتی ئەگەر یاریەکە تێکەڵەیەک بێ لە یاری جەستەیی مەسەلەن ڕاکردن و ئەو شتانە کە مناڵ حەزی لێتی جارجاریش یاری زهنی تێ بکرێت مەسەلەن کات بدرێت بەوەی کە مناڵەکان ڕەسم کە یاری بکەن بە ڕەنگ چونکە ڕەنگ زۆر دەوری هەیە لەسەر فێربوون. باشە هەموو ئەمەی باسمان کرد مامەڵە کردن بوو لەگەڵ مناڵا ئەمە لە ماڵەوە لە قوتابخانە چۆن مامەڵە لەگەڵ مناڵەکانا بکرێت ئەوەی کە لە بەبیری ئێمەیە لە قوتابخانەیە بە جۆرێک بووە مناڵە زیرەکەکان خوێندکارە زیرەکەکان هێنراونەتە ڕیزی پێشەوە وردە وردە قۆناغەکان تا گەشتۆتە دواوە لە هەندێک لە حاڵەتەکانا ئەو قوتابیانەی کە مامۆستاکە پێی وتووە ئەمە زیرەک نییە خراوەتە دوای دواوە ئەمە مامەڵێکی دروستە؟ لە ڕاستیا نەخێر چونکە label کردنی مناڵ یاخود ناودانان لەسەر مناڵ وردە وردە وای لێ ئەکات یانی بۆ نمونە لە پۆلێکا ئەگەر مناڵێک ناو ببرێ بە هار تەنانەت ئەگەر هاریش نەبێ دوای ماوەیەک هەموو جارێک ئیتیهام کرێ بەوەی کە تۆ هاری ئەو مناڵە وردە وردە هار بێ هەڵسوکەوتەکانی بەرەو ئەوە ئەڕوا لەبەرئەوە تەسنیفکردنی مناڵ ئەو کەسێکە هاتووە فێر بێ یانی کاتێک کە مناڵێکی مەسەر بۆ نمونە تەرکیز ناکات لە پۆلە هەر ئەو مناڵە بێنە ئەو شتێکی حەزی لێتی چەندین سەعات لەسەر یەک تەرکیزی هەیە بەبێ تەرکیزی بەلای شتێکی کە بڕۆ کەواتە لێرە زیرەکیەکە ئەکەوێتە سەر شانی مامۆستاکە کە وا بکات سەرنجی هەموو مناڵەکان بۆ دەرسەکە ڕابکێشێت وای لێ بکات لەلایان خۆشەویست بێ کاتێک کە غەڵەتیان کرد محاسبێکی زۆر تونیان نەکات بە عەکسەوە فێریان کا گەورەکانیش یانی کێ بە هەڕەشە و بە تونگوتیژی هیچ شتێک فێرە بێت ئەوەشی ئەیزانی لەبیری ئەچێتەوە لەبەرەوە ئەمە یاخود مەسەلەن بۆ نمونە لەبەرەوەی شتێکی نەزانی پێی بوترێت تەمەڵی پێی بوترێت تۆ سەیری ڕەفیقەکەو کە بۆ ئەوی زانێ بۆ تۆی نازانی ئەو بۆیە ئەبێت تۆ جوابی بەیتەوە ئەبێ مامۆستاکە گەورەکان جوابی بەنەوە نەک مناڵەکان ئەبێ لەبەرەوە هەمان ئەو ژینگەیە کە ئەم تیایا توانیوێتی فێر بێ هەمان ئەو ژینگەیەش بۆ ئەم فەراهەم کرێ فێرە بێت. هەرچەندە ئێستا لە زۆربەی خوێندنگەکانا ببورە پەیوەند سیستمی گروپات پەیڕەو ئەکرێ کە ئەمە ئەکرێت بڵێین زۆر باشترێکە و تێکەڵاویەک لە نێوان مناڵەکانا و لە تەواوی ئاستەکانا دروست ئەبێت. ئەمە شتێکی باشە بەڵێ. بۆ لەبەر ئەوەی لە عادەتەن لە شێوازە کلاسیکیەکە قسەکەر مامۆستایە جارجار ڕێگا ئەدا کە مناڵەکان دەست بەرز کەنەوە بەشداری بکەن بەڵام لە شێوازی گروپاتە مناڵەکەش دەتوانێت تابیر لە خۆی کە لە ڕەفیقەکەی شتێک فێر بێ زایدە لە مامۆستا شت فێر بێ. بەڵێ زۆر باشە پیاهەڵدانی ئاستی زیرەکی مناڵ لای دایک و باوک چەند گرنگە لەوەی کە نمرەیەکی زۆر باش بەدەست ئەهێنێ کاتێک کە ئەچێتەوە بۆ ماڵەوە دایک و باوکەکەی ستایشی بکەن بۆی کە ئەو نمرە باشەی بەدەست هێناوە، ئەمە وردە وردە وای لێبکا هانی با ئەگەر لە وانەیەکی تریشا نمرەیەکی باشی نەبێت وای لێبکات وانەیەکی زۆر بخوێنێت سەعیەکی زۆر باش بکات بۆ ئەوەی کە لە وانەیەکی تریشا نمرەیەکی باش بەدەست بهێنێت چونکە ئەم ستایشەی کە لەلایەن دایک و باوکیەوە کراوە زۆر پێی خۆش بووە. پیاهەڵدان نەک هەر تەنانەت بۆ خوێندن و بۆ فێربوون یانی نمونەیەک بوو بۆ مناڵەکە بۆ ئاستی بە بڕوای من زیرەکیەکەی. واجبە لەسەر دایک و باوک پێ بڵێ تۆ جوانی تۆ عاقڵی ئێمە تۆمان خۆشەوێ تۆ زیرەکی تەنانەت ئەگەر زیرەکیش نەبوو تەنانەت ئەگەر عاقڵیش نەبوو لەو دەقەیە ئەمە ئەو مناڵە ئیش بۆ ئەوکە کە لە ئاستی تەوەقعاتی دایک و باوکیا بێت ئەگەر عکسەکەی بێت تۆ هاری تۆ تەمەڵی بە دڵنیایەوە هەمان ئەو ئیشە ئەکات، هەمان ئەو تەئسیرەی ئەبێت کە ئەو مناڵە بەو ئاڕاستەیە بات. پیاهەڵدان لە کاتێکا کە سەرکەوتووە مناڵەکە بە دڵنیایەوە کاریگەری خۆی هەیە. دیارە پێشتریش ئەو هەم توانای مناڵەکە هەم ژینگەی کە مناڵەکەی تیا بووە گونجاو بووە بۆ ئەوەی کە ئەو مناڵە سەرکەوتوو بێ. بەڵام لە حاڵەتێکا ئەگەر بێت و مەسەلەن بۆ نموونە ئەم مناڵە لە هەموو مادەکانی خوێندنیا لە دانەیەکیانا ئاستی نزمە کە کارتەکە بۆ ئەهێنێتەوە تەرکیز مەکەرە سەر ئەو دانەیان کە ئاستەکەی نزمە جارێ باسی ئەوانە کە کە زۆر زۆر تایە باش کردووە ئینجا قسەی لەگەڵا بکە بڵێ بڵێ ئەمان هەستەکەم تۆزێک باش نییە چۆن بەیەکەوە هەوڵ بەین بۆ ئەوەی ئەم ئاستی ئەمەشیان بەرز بکەینەوە یەکەم جار باشەکانی تەنانەت ئەگەر لە مەجای خوێندن و ئەوشتانشان نەبێ بۆ نمونە هارە لەگە مناڵی ڕفیق و کۆڵان و ئەوشتانە یاخود لە خوشک و لەگەڵ خوشک و براکانە ناگونجێ و زۆر عجولە یەکەم جار سفاتە باشەکانی باسکە بڵێ بۆ نمونە تۆ هەموو جارێ پاک تەمیزی کە چیتە دەرەوە خۆ پیس ناکەیت تۆ کە ئاوە خۆیتەوە نایڕێژیت کە نان ئەخۆیت بڵاوی ناکەیتەوە بەڵام تۆ لەگەڵ ڕفقکانتا کەمێک کێشە دروست دەکەیت چۆن وا بکەین کە کێشە ڕەنگە مەسەلەن بۆی خۆی پەڕێنێتەوە بڵێ یەکەم جار ئەو بوو لێم تووڕە بوو یا ئەو لێیان بۆیە من وام کرد لێرەوە کە حیوار هەبوو لەگەڵ مناڵەکەیا کۆمەڵێک شتی زۆر ئیجابی فێرەبێ، یەکێک لەو شتانە کە فێرەبێ ئەوەیە ناترسێ، پەناگەیەکی سەلامەت هەیە کە ئەگەر تووشی هەر کێشەیەک بوو بگەڕێتەوە بۆ خێزانەکەی لە جیاتی بڕواتە دەرەوەی خێزانەکە. دوای ئەوە فێرەبێ کە تەعبیر لە خۆی کات. کە فێر بوو تەعبیری لە خۆی کرد بە ئاسانتر کێشەکە بە تۆ ئەگەیەنێ و ئەو وەسائیلانەی کە مناڵی تر بەکارێ مەسەلەن وڕک گرتن و هاوارکردن و قیژە و ئەو شتانە وردە وردە کەمە بێت بەکاری زۆر سپاس. سپاس بۆ زانیاریەکانت.